لسليماني سرمایه جارێک 100 مليون دولار دەبات. انجامی برای ماستر و دکتورا رادەگەیەنرێت. پێدانی کەرەبا گەیشتە 21 کاتژمێر. سڵاوتان لێبێت. جوانم لە باز میدیاوە گرنگترین گەشتی هەواڵەکانی ئەمڕۆتان پێشکەش دەکەم. لە سلێمانی سەرمایەدارێک 100 مليون دولار دەبات. سەرمایەدارێک لە شاری سلێمانی بە ناوی کارکردن بە پارەکانیانەوە 100 مليون دولار لە ژمارەیەک بازرگان وەرگرتووە و ئێستا دەڵێت پارەی نییە بیداتەوە. ئەو سەرمایەدارە پارەکەی بۆ پرۆژەیەک وەرگرتووە، بەڵام ئێستا دەڵێت پارەی پێ نییە بیداتەوە بەو کەسانەی لێی وەرگرتوون. ئاماژە بەوەش دراوە سەرمایەدارەکە لە بازاری دۆلارەکەی سلێمانی بە مەبەستی وەبەرهێنان لە پرۆژەیەکدا پارەی لە بازرگانەکان وەرگرتووە و چەند مانگێک ئەو بڕاپارەیەی وەک قازانجی مانگانە لە سەری ڕێککەوتوون پەیداون، بەڵام ئێستا دەڵێت پارەی نییە بیانداتەوە. ئەنجامی بەرای ماستەر و دکتۆرا ڕادەگەیەنرێت. وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی هەرێمی کوردستان ڕایدەگەیەنێت. لە چەند ڕۆژی داهاتوو ئەنجامە بەرایەکانی ماستەر و دکتۆرا ڕادەگەیەنرێت. ئەمڕۆ شەمەیەکی تەمموزی 2023 وەزارەتی خوێندنی باڵای هەرێمی کوردستان لە ڕاگەیەندراوێکدا ئاماژەی بەوە داوە. بەسەرپەرشتی ئارەم محەممەد قادر وەزیری خوێندنی باڵا و توێژینەوەی زانستی و ئامادەبوونی بریکاری وەزارەت و بەڕێوەبەری گشتی و فەرمانگای توێژینەوە و پەرەپێدان و تیمی وردبینی وەزارەت پرۆسی وردبینی کردن بە خوێندنی باڵا، دیبلۆمی باڵا و ماستەر و دکتۆرا بەردەوامە و بڕیارە لە چەند ڕۆژی داهاتوو ئەنجامە بەرایەکان ڕابگەیەنرێت. پێدانی کارەبا گەیشتە 21 کاتژمێر. وەزارەتی کارەبای حکومەتی هەرێمی کوردستان تێکرای پێدانی کارەبای لە ڕۆژانی جەژن بڵاو کردەوە. بە گوێرەی ئامارەکان لە ڕۆژانی جەژن لە گەرمیان زۆرترین بڕی کارەبا دراوە کە 21 کاتژمێر بووە. وەزارەتی کارەبا ڕایگەیاند وەک بەڵێنماندا بوو لە ڕۆژانی جەژندا 16 بۆ 17 کاتژمێر کارەبا بەها وڵاتیان بدەی. گرنگترین گەشتی هەواڵەکانی ئەمڕۆشم پێشکەش کردن. سوپاس بۆ بینەربوونتان.